بەناوی خۆی بەخشندەی میهرەبان بە ڕێزان سڵاوی خۆی گەورەتان لێ بێ. ئەم بەحتە باسمان کرد بە زۆر بە کورتی لە ڕۆژی نە بۆ جگەرە لە سیوێکی پێنجی مانگی پێشوودا لە کۆنفرانسێک لە سلەیمانی. تر بڕیارە ئێستا بە تەفسیل ئەمە باسکەین. بە ڕێزان جگەرە کێشان کۆمەلگا ڕێگەی پێداوە ئیعدامێکی لەسەر خۆیە بۆ تاکەکان کۆمەلگا ڕێگەی پێداوە شەرعاندوێتی کەسێک کە جگەرە دەکێشی یعنی خۆی دەکوژێ کەچی کۆمەلگا شتێکی تەبیعیە دەنێت و هەروەها نەک هەر زیانەدا لە خۆی و زیانەدا لەو کەسانی کە جگەرە ناکێشن و زیانە گەیێنێ بە دەوروبەریش بە ژینگەش. بێگومان ئەگەر هات و هوشیارییەکی ڕێک و پێک بڵاو بووە ئیتر کۆمەلگا هەڵوێستەکەی دەگۆڕێ و ئەو دیاردەیە خێزەوەند دەبێ بەڵکو مەحکوم دەبێ. کاڵین زەرەر و زیانی تووتن بۆ پێکهاتەکانی ژینگە، پێکهاتەکانی ژینگە چی؟ ئەکرێن بە دوو بەشی سەرەکی، بەشێکیان پێی ئەوترێ زیندەوەران یا بەشە زیندۆکەی ژینگە ڕۆح لەبەرەکان ئیتر لە میکرۆبەوە هەتا گەورەترین ئاژەڵی سەرزەوی کە پێوترێن نەهەنگی بۆر یا نەهەنگی شین. ئەو بازنەی کە لەبەر چاوتانە ئەو پێوترێ بایۆسفیر، ئە لەو بازنەیە لەو سفیرا لەو تۆپا ژیان هەیە، ئەوە ژینگە ئەوەیە. کۆڵایەکی دیاریکراوە لە ژێر وشکانیە تا ڕادێک هەڵکەنە ئەگەیتە عمقێکی تر مەخلووقاتی تێدا نیە، بەکتریاشی تێدا نیە و هەروەها کە سەر دەکەوی بۆ ئاسمان تا دەوری 12 کیلۆمەتری دوای ئەوە ئیتر زیندەوەرانی تیا نیە. بەشە نازیندەگیەکە بریتیە لە خاک و ئاو و هەوا و گەرمی و شێ و ئیتر ئەم شتە فیزیاییانە، هەروەها کان و کانزاکانیش دەگرێتەوە. ئەمڕۆ زیانی دووکەڵ لە ڕوانگەی طبەوە تەقریبەن وازح بوو لە لای زۆرینەی خەڵک، بەڵام ئەوەی کە حەقی خۆی نەدراوەتێ جگەرە نەکێشە کە ئەو زەرەرەی پێدەگا دووکەڵی جگەرە کێشەکەی پێدەکا سەکن هاند سمۆکەر و لەوەش گرنگتر زیان گەیاندن بە ژینگە کە بەڕاستی مەوزوعێکە توانی بڵێی نوێیە بۆ کۆمەلگاکەمان. زیانەکان بنە جگەرە کە فڕێیە درێ مناڵی ساوە دێ دەیخوا و لە زیانەکانی هەندێ بەش لە فلتەری جگەرە و لە تووتنەکەی ماوەیەکی زۆر ئەمێنێتەوە لە هەندێ دیراساتە ئەڵێ گاتە 12 ساڵ تا 12 ساڵ و هەندێ دیراسەش ئەڵێ تا 5 ساڵ. ئەنجا شی ئەبێتەوە ئەبێتە بەشێک لە پێکاتەکەی ئاو یا بەشێک لە پێکاتەی گەڵ. تووتن هەڵگری چەندین کانزای قورسە، هەڤی مەتەڵ و مادەی ژەهراوی، ئەمانە ڕاستەوخۆ زەرەریان هەیە بۆ بوونەوەران، زەرەریان هەیە بۆ ماسی و هۆکارێکی سەرەکیە بۆ ئاگربەر بوونەوە. ئەمانە وردەوردە تیشکیانە خەینە سەر، بەڵام کردوومانە بەم جۆرە تەوەرانە. هەر یەکێک لەم تەوەرانە ئەکرێ بیکەینە سمینارێک. ئەمە بە کورتی باسی ئەم تەوەرانە ئەکەین. پێشەکی بزانین مەوزوعی سەحا، مەوزوعی تەندروستی مۆزۆیەکی ژینگەی نییە. سەحا مۆزۆعێکی ترە، علمێکی سەربەخۆیە، ئەبێ حەقی خۆی بیتێ، ئیشی ئێمە نیە، خەتێکی سوور هەیە لە نێوان ژینگە و طبە. ژینگە تەماشای بوونەوەرانەکە وەکو کۆمەڵ، وەکو کۆمەڵە، وەکو کۆمەڵگا، مجتەمەعات. مجتەمەعاتی ئینسانی هەیە، مجتەمەعاتی مێرووله هەیە، مجتەمەعاتی گوێز هەیە، مجتەمەعاتی هەنگ هەیە. ئاوا ژینگە تەماشایەکە ئەبێ هاوسەنگیە کە بێ لە نێوان ئەم کۆمەلگایانە. بەڵام کە چوویتە ناو یەکێ لەم کۆمەلگایانە، چوویتە ناو کۆمەلگای بڵین
مره او شيء تناو جوره طبيه كمبيوتري علمي بيطار فهاتي تناو صحتي تاكا كانو تاكا كان مروف او بيت علمي طب برام جنجه هل دوروا كما شاي ام كومال غانا كا ابيت تناسق كبي غواسنوي وزا لكومال غاك او بوكومال غا لنيواني انا توازن كبي او بيوتي جنجكي دروستا ريكوبيك برام كتشي تناو تندروستي كي او بيت علمي كي تشي تناو روك او بيت علمي نبات تشي تناو صحتي بير وكان او بيت علمي حشرات برام جيجرا نزيكي 4000 ماده ل 4000 ماده كيف دير زورينين جهراوي بلان بركاني كمل وهوي بردوام بونوا او برانه ورده ورده زياكن او ريجان زياكن عندي كي ديتا او عندي كي ديتا هواوا بو نوع زيانكي زياتربي وموضوع صحك وتمان او داينين بو بزيشكا فلتري جغرات ل صالي 1950 تنها دوله صار دوله صاي جغرا لو صاله فلتري بيو هل لو صاله فيزيشاني امريكا بلايان كردوكا نخوشي شيربنجي سن يا هيسيه كان دغريتو بو نبوني فلتر لجغرا لو برواروا همو جگريك فلتريان بودان بلام آكي شخي تارسر كد نخير يكيق لو ماداني كتياتي مثلا دوان اوكسيدي تيتانيوم اولا كاغزكيه اوار بتيشكي خور دبيت هلم ديت برغ هوا ما يكيق لو 4000 مادي بين سر توركان روي زوي شكل بشوي بنجقرة بشوي باكت بشوي سيلوفينكي اما فري ادريت اسر زوي مالكان من ريقو بان شقا مكان باركا كان سيلانقا همي بنوع بيز دبي وحزك مزانكا اما موضوعك اما هاد باسي بنجقرة كي بتصورك قورة مان هبه بو بو ويست إن شاء الله رجك فتيرو تسلي باسي أو موضوع جاكين خاشا كان بقشتي أما بشيكا لفرسي خاشاك لجيهانا بشيكي بتشكولي أما بلان جرينجا لأستراليا صالي 2009 بو 2010 لإحصائكا دركو سيودو بنجقره لهمو 1000 متر دو جاي لیان بو با کشه که نشتیمانی بو چون که 2008 سال پیش اوه جمارکه سی بو دو بنجگره زیای کرده بو همو 1000 متر دو جای اما کشه که دوره ایده ایما اوشتانه اکری حساباتی بو او اکری او تا اوتمان لشوینی کفره ادریت سر ارز اگر یکی زوری که منال قوتی بده اگر یکی و نک اگر او هر واقعی که بنجگره ورده ورده 65 لصایب بنجگره لامریکا فره ادرس سر عرض ناچه تنال تبلکو ابیلا ایمه چند بید ورده ورده لرهی گسگدان و لرهی باران و اروات سر کنی من هولکان و ورده ورده اروات ناو كان على كانه و اجاتا ستشاو عيوكا جيجالويكا منظريكي ناشرينو كازاوانا شقامو كوتشو كولانو همي بيز دكا كوكاريكي غوريا سركي هو بيز بون و كاس حزيبو ديما ناشرين انانيا سالانا 4.3 تريليون بنجغرة فري أدري تريليون يعني 4.3 دوانزة سفري لغالة إنتاجي سالانا 5.5
يعني زيالة دولة سرسي جيجري جيهان بشيوي بنزقرف ري دريتا سلزل ريغا ريغي تبلك ريغي كوبرنوي ريكو بيق نابيني لا ده مليون جوتمان ده مليون جقرة أكي شريت لهمو خلك يقدر همو دقيقة لجهانة ده مليون جقرة ده كي شريت 15 بليون جقرة أفروشريت روجانا 15000 مليون روجانا أفروش بين سر توريكي تر طبعا هو باسي بشيك ما كل جينجا دوروبر يا ويك برشاو ما نكبر مالكان ما ريكوبان ما شويني سيران ما شويني ايشمان او هموي ناشرين بوبوي ام بشا لخاشاك كبداخو بدست لناو كنجي زوريني خلقا توري زوي كشتوكال ارزي زراعي او روبريك بكاردي لجيهانا كوي او روبرانيك بكاردي لجيهانا بو برهم هناني توتن 4.1 مليون هكتار يعني ضربي شواري بكا 15 مليون.4 اما دونم دكا شماري كي قوريا 73 لصاي او روبرانا كوتونة ولات هجارة كان واتا اولاتاني كخوان اصلا اسعيشي خوراك يعني مفروض او زاويه ببيتانه بكار بيد بو اسايشي خوراك خوراكي سركي اما برنجا اما غنما جويا بطاطيا غنمشاميه اميك اقتصادي اولاتي لسريه ولا ينقوتي اولاتي لسر اعتماد كري او انا فراموشا كان مجاعو برسيتي رويتي اكا امتشي لولاوا ارزب في تفيدانا وبو توتن انتاجي جيهان سرو حوت مليون طنة لتوتن صالانة بمشي ويدا بشكراوة لجيهانا تا دو هزارو دا حوت بوينت يك تقريبا حوت بوينت صو شصت مليون طن اما توتنا صين يكمولات لجيهانا لإنتاجا بمنوعة روي تخوارو تا ولاد بولاد او زياني كتوتن ايدا لخاك يكم خاكي كي زور ببيتي اي فلاحة كام برسن كام زوي زور زور ببيتا اوه اندانو بو برمياناني توتر بو چاندني توتر پي اوتره پوتاسيوم هنگري يعني او توتنا شج اواني گنمو جو بلين دانوي ليتر شج اواني اوان پوتاسيوم رائت يشي لقل واتدواي همو دروينيك او زوية بلين خاپور بوا مواد غزائيكي زور زور دابزيو بتايبت پوتاسيوم پوتاسيوم جبه تو بپاروی کري بشيوی کودی كيمياوی كميتي كي زور بيكي تو ناو او خاكا و چاوروان بي بكا بالانساك دروز بيت او پروسیس سیمان خاینی زراعتی توتن تقریبا سیمان خاینی لو سیمان نزیکی 16 جور مبیدات بلای مبیداتی ادغال بیا مبیداتی حشری بیا او قرکرانا قرکری روک بیا قرکری میرو بیا بکار دید اما اچه تناو پیکاتی توتن کوا و اچه تا پیکاتی زوی کوا يعني لم رجعنا شيخ مخينوا نخوشي خاموشي يعني خاموشي أم كعبيك في كثير من الأمراض المستعصية أو لو نخوش يعني كشارة سلكي زحمة لم تكون غي زانستي أستا دركوت عليه بهوي أو مبيداتوي كبكار ديت بو أو روكاني كدسكاري كراوة هندسية Genetic Engineer Product يعني أو
گنمو برنجو ام خوراکی که دستکاری کراوە هەندەسەی وراثە دستکاری کردووە ئەو مێرووانەی کە مێرو قڕکرانی کە بەکار دەبووی هەڵیان جێ دێتە ناو ئەو برنجەوە دێتە ناو ئەو گەنمەوە دێتە ناو ئەو خۆراکەوە دوایەوە کە مرۆڤی خوا لە لەشا دەمێنێتە ئەوەی یەکێکە لە ئەسبابی دروستبوونی کەئابە و نەخۆشی تریش جا تووتن هەر خۆی هەڵگرێکی سەرەکیە بۆ شانزە جۆر پڕکەر وتمان پڕکەری مبیداتی ئەدغال بێ یا مبیداتی حەشەری بێ و هەروەها خاکەکەش پیس دەکات تەوەرەی سەرچاوەکانی ئاو وتمان هەشتا لەسای بنەجگەرە شەست و پێنج لەسای بنەجگەرە ڕێگەی تەپڵەگ نابینێ ئەوەی کە فڕەیە دەبێتە سەر سەرزەوی هەشتا لەسای ئەڕوا بۆ سەرچاوە ئاوێکە مادەی کیمیاوی زیانبەخشی زۆر تیایەوەکو خورپوشم و زەرەرەکە زیاترینی لەو تۆزە تووتنە کە ئەمێنێتەوە هەرچەندە فلتەرەکە زەرەری خۆی هەیە بەڵام زەرەری تو ئەو تۆزە تووتنە زیاترە ئێستا دوایی ڕوونیەکەمان و حەزی ژەکەم بزانن کە ئەڵێین ئەو ئاوە لە بەلوعەوە هاتووە و تەسفیە کراوە پاڵافتەی لێیە و تەسفیە کراوە جا دێتە ناو ماڵەکانمانە لە هەموو جیهانەوە ڕێزان لە ئەمریکا ئەڵێ لە کو ئەڵێ کە تەسفی ئاوەکرێت تەسفیەکی کیمیاوی ناکرێت کانزا بە کانزا بگەڕێن بە شوێنیا کانزا قورسەکانت لێ منعکەن و نێڵن بە بەلوعەکە بێ بۆ ماڵەوە ئەوەی کە ئەکرێت لە هەموو جیهانە قوڕ و لیتە و ئەم مەوادە عالقە فیزیکانە ئەمانە یەکەم جار ئەنیشێ لە حەوزێکە دواچێتە حەوزێکی تر بە مەحلولی شەب بۆ دوای ئەوە کلۆری پیاد بۆ کوشتنی میکرۆبان ئیتر هەر ئەوێ بە مەزەخە بۆ دەنێرن بۆ ماڵەوە ئیتر چ ژەهرێکی تایە ئەوە عەمەلی تەسفی شمولی نا لە سەرەتا تەماشای ئەو سەرچاوە ئاوە کراوە ئەگەر ژەهر و شتی تیانە بێت ئەم چەند عملیەتی بۆ بکەن و تاو لە هەموو جیهانە وایە بەڵام پێوەرێکی سروشتی هەیە ئەم مەخلووقەیە کە پێ وترێ دافنیا ئەم جۆرە دافنیایە دافنیا ماگنا تەقریبەن ئەگەر زۆر بژی دوو مانگ زۆر زۆر قەڵەو بێ ئەگاتە پێنج ملیمتر هەموو ڕۆژە ناڕۆژێک کە عومری بێ بە هەفتەیەک دەسەکا بە گەرادانان لەو دوو مانگە تەقریبە 450 گەرادان ئەم دافنیایە ئەگەر لە ئاوە هەبوو یعنی ئاوی شیرین یعنی ئەو ئاوە سەلامەتە ئەو ئاوە زیندوی تیایە ئەو ئاوە ماسی تیایە بەچی ئەژی بەکتریا ئەخوا بەکتریای خراپ ئەخوا خۆشی باشترین خۆراکە بۆ ئەو ماسیانەی کە تازە تروکاون لە گەراکان کە ماسی دێتە دەرێ هەندی ڕووەکی بۆ ناخورێ ئەم دافنیایە زۆر بە لەزەتەوە ڕێکوپێکە بووی ئاوە تەوازونێک هەیە دافنیا سەریع زیائەکە لە ماسی زۆر سەریعترە زیابوونەکەی چونکە زۆریش ئەخورێ دەرەجەی حەرارەت 25 ملائمە بووی زیابوو کەم بوو ئیتر کەمە بێتەوە ئەویش بزانین ئەم پێوەرە سروشتیە بە تووتن چی بەسەری ئەو دافنیایە بەڕێزان لەگەڵ ئەم جۆرە ماسیە کە ماسی ئاوی شیرینە دافنیاکە گاڵۆنێک هێنن لەو ئاوە فەحسێکن فولە لە دافنیا یەک بنەجگەرەی تێکەن
يبدا لك بنجر فريد راو الارزكا كان نالي دواي ساعاتك فحصي كان دافنيتي انا ما كلام قالوني يعني 5 لتر كواته يك بنجرة 5 لتر او جياني تيانا هيلي آية جغرة زرر هي بو جينجيانا هندي جامعي تر دراساتي تري كدو بس بو فلتركا 5 فلتر ونيو بكرة لتري كوا امن وعماسية ناجي تياري ماسية لآوي شيري ناجي أما يعني آي بحرية 4.1 فلتر بلا أجر خوي توت نكديني ببيع فلتر أو توت نبكينا 1.1 يعني بنجريكو يقلدا تماشاكين هر دو جور ماسيك إبادة بل لها مو لتريك اما بطن اروات سرچاوهاوية كان او LC يعني lethal concentration واتا يعني جرعة القاتلة او جرعة كايتر ماسيكاني بيه دمرن چانا يق بنجغره و لتريك چان دين صالة لأمريكا لهراغي أطلنطي خاشاك دارين لجير بحر كدريا تمشى كان بنجره دائما رقميه لها مو زياده قاتل لمستوى عالم ما هي شاركان ما يكون بيتود وين النتيجه الرات النادريا كان اما كان زانا هنديكي خلال 24 ساعات مفعول يدس بيك هنديكي خلال حفته وهنديك شيء قاتل دواي كان صالح چونکه یک کارسته دوانی اوت من 4000 کارسته جیاجیا هیل ناو جگره دار. فلتری جگره ل سیلیلوز درست کرده. سیلیلوزش سرچاوکی درخته. بالام که خال اکری با کارسته کیمیایی و کارسته تیشکاوریش. لبر هر زانی. لبر اوی که دائما او کاغذ کشی بسوتی لگالیا. که شیتی تر هیا مسألة شيبونوايا يعني بلين تحلل ياخد degradation بإنجليزي جوريك للdegradation بهوي تشكي خوروا رو أدا فاقي كراوة تولى هندي مخازينة فلتركان جينة بو تولى سربان دعنا دواي شجمان تماشاكن ريجي أو دوان أكسيدي تيتانيوم كلا فلتركا هي تقريبا دالا صاي فينجلا صاي بانزلا صاي بوتا هلم شو تناو برقه هواء يعني معناه تيشكي خور كاركاتا فلتري جغرا و او مادة جهلاوية شو تناو برقه هواء بايو ديغريدابل جوري كتير من هيلا الشيبونو شيبونوي عضوية أورغانية او بهوي بكتيريا وإيشاكن اميش مهم ماده کان کیمیاوین بکتریا نتوانه ایشی لسر کن لبرو زور امینه تو اوتمن لهند دراسات علی گات 12 سال یعنی او ضرری تا 12 سال امینه تو جماری جگره لسالان حساب کراو 2004 5.5 پینجو نیو تریلیون جگره بوا اگر دابشی که بس دانشتوانی سر زویه نفری چلوسی پاکتی برکه به مناله بزنه و انتاج چند زوره 868 جگره بر همون رو بگه که لیرا توسیه کن بکنه و مطمئنه ما باسی به نجگره اکین لچاو همو جور خاشاک کنه که انشالله رو جدی اوانی تریش باسه کن ام 5.5 تريليون و 500 بليون جيجارا سالانا ديتا بازار زور الرقم 5.5 يعني 5.5 و 12 صفر او 5 و جيجارا 538 تريليون بو بنشتر
يعني بنيش زور فظيع ترى لتجرى في الرداني بنيش أيش مشكلة يخوي هي أيش مادي صمري هي أيش جمانيته ونافيته بنزان أمام بلدياتي وبالشارع وعني كاني جيهان جيريان خوارده بدز أم دوشته وكبت شكولشن بنيش جرى لقال بنيش توري هواي ناو بينا او باسی آو مانکر، باسی ارزوی مانکر، زوی چطوکال مانکر، باسی دوروبری خو مانکر در مال و سیرانگ و شوینی خویندن و شوینی کار و بازار و هموی ناشرین و باو خاشاکا ایسا بین نو هوای بینا کن، بزنین چگر کشان چه زرری که لایتالیا زنایک تجربه ای که لگراجی مالکه که داخل آوا پنجرینی قپاتا جهازی که هینا بو اوی چی بپیوه پی ام پی ام یعنی کرتکراوی پارتیکولیت ماتر وانتا تنه هلواز راوکان تنه هلواز راوکان یکی که لپیوه رکانی خوالتی هوا قلیم هوای سازگارم، هوای پاکه، کاملاً پیوره. آبی سی او کی کم بیه، آبی سی او تو کی کم بیه، آبی فلانشی کم بیه، آبی فلانشی لوازیاتر نبیه. یکی از لو پیوره گرندانه پیوتره پارتیکولیت ماته، پیوتره پی ام، پی ام به هر دو نوع کی دل دل 2.5. با ما این نیم ساعت جهازی که بالای ماشینه یا خود امریکی دیزلی ایش بیکن تو دو پستانی دوی نیم ساعته که جهازکی داگیرسان چنی خوینه و 88 مایکروگرام با همو متر سیجای همو متر سیجای لو گراجا 88 مایکروگرام تنه هلواس راوکانی تیا که امر رجیتی گوره نابی او نبی صحینی او شوینه بلان بروی تا دره و نادات هشتش هوای دره خواهده هوای ناو با چی پیز بو با دوکالی گاز سوتاندنی دیزل سوتاندنی گاز او تاقی کردنوی دوباره کرده و یعنی هواقی پا کرده و هوای جوروک و هوای دره و درگا پنجره بلین درگا کانی داخست انجا دجگری هینا دایگستان با ماهی نیو ساعت چون مکینکه با ماهی نیو ساعت ایشی کرد لیره شاید دجگره زنه بچه جهازه ایشی پیکر بود ام دجگری سوتین را دو کلکی حت نو گراجه که و با ماهی نیو ساعت همان تا جهازی هینا بزنه پارتیکلت ماتر چنه در کود 830 دا اوانده دیزلکه تنها هلواس راوی هی دو کلیج گره دا اوان معنی اوی او کسانی که لناو بینا اجین و کسی اگلی وانا جگره دکیشه زرر ادا لهمویان 63 لسا اوانی که لناو بینا موظفن کریکارن لهندستان هموی زرری دو کلی داوان 63 لسا هیزی کن 63 لسای هزی کار لهندستان و هوی اوی کلا نو بینا جگره دکش ام بازنهی لویانا بوی بزانین که تن حلواس راوکن به شوی که گشتی سی جوره جوره که هم پیوتره پارتیکولیتز 35 لسای عادتن و اویان بایو ایرسول تعم پارتیکولیت فیزیکین یعنی مادن ماده که رقا بلان شرکی لگل چوی هوایا نانیشه به حلواصلاوی امینتو بایو ایروسول امانه زیندون ویروسا بکتریایا امانی که حساسیت یعنی هیا با پاری مریش کو با هنده دکتور کان له نابه له جوړی دا خراو ابي نابه له سر پري گوشي پر بنوي تو نابه و نابه و زور حساس ده بن اوانه له هنده شونه موجودن
بلامی که تندرستی باش به کاری تی نکه بلام اگر نخوش به حساسیتی به فورا کاری تی اکه بشی سی همیان volatile organic compounds volatile یعنی او کمپاندانه او کرستانی که دبنه هلم به طیبت لدوخی رقیه و ببیعوی به دوخی شلمنی ابرون لدوخی رقیه و یکسر دبنه هلم اوانه volatile وکوارنیش یکسر دبیت هلم هلمی تری شدنیه جاریوال لسائلیش وکو اسیتون دبیت هلم اوانه لهوای نوجوره اگر تهویه که باجنبی همه موجوده دو کالیجگره بشی پمیه که به شوکی گشتی هر وها پیزبونی هوای نو بینا جگه لوی که باس ما کرد به نیکوتینش پیزده بی نیکوتین پیکاته که سرکیه لجگره ده بین ست توره که تر هنده ولات یا زور ولات داره سوتینه بوی گلای توت نکو شکا تأخیر نبی لجاتوی اوانده حفته بمینه تو پلیلی اکا بوی زو بیکاتو بپاره غابا دا سوتینه داره هنه سوتینه بوی او گلای توت نزو شک بی در کوتوه 300 جگره داره کی بره پی همو سياسة جغره داري اكي بركة يعني اما لري عقل و ضمير و لري جنگ و لري ديانة و لري وجدان و اما اشتكي براسي تشو تشتكي غلطة ابي منع كده كواتا اكاتا 600 مليون دار دستو تنري بو صالانا بو پروسي و شكر دي غلائي توتا 5 مليون هكتار بکار دید بو او حالتا یعنی اکاتا 3,600,000 ملعبی فدولین اولا جاتی ببیتا پکاتا ببیتا گن ببیتا دانویلا بوتا او ماده زیان بخش توری که تر منحی هر با هوی جگره و سوتاندنی دارستانکا لا استرالیا حول سای اگر بربونوی دارستانکان خوکارکی با فردانی بنجگری دا گرساوا هم دو همو سوتاندنی طبعا اگر بنگر لانترنتا بگری روژی هشتا حریقه لعالم اعتیادی با ستلایتا کان که جیره حریقی گوره تقریبا هشتا دانه گبه روژا اما هموی تحقیقی لیکی هر ولاتو لکولینو اگر که در کل مثلا استرالیا حول صای هوی بلونوی و آگرانه اگر تو بو اهمال و بو فردانی بنجگره که برای سیارکی لیفرو پنجره که تو اگر که حالیت ناو پوشو دوائی پین شش دقیق او ناو همی کهول بید یعنی دوینه شوینه لامریکا 4300 قصور مال سوتا خلقه که رایکر همی سوتن ده که بیر کرو مالی نالن بیز دفتر مالی ده دفتریش تعویزی بنه 4000 اکسور ده دفتری چنه که نصد دولت جیگه لوی او خلقه ایتر دربدری شبن لسال 1997 لو سالا 130,000 حالتی یا بلین روداوی سوتاندن روی داوه 900 کس قربانی بوا و دل سای منال بوا 2,500 بریناری شیطر قسمی رو برینارانا سوتاوی دائینیه سقطه بیر شکلی تر تیگه چه و زرلکشی به 6 میلیارد دلار مزنه اکریه اما به هوی اهمالو بنجگره و لنحی آبوریه و جاری و اهمالکه لدارستانانی لناو بینایه لناو دائیرایه لناو مالایه او مالانی که دستوتین
خاوەنەکەی یا یەکێک لەو ماڵە جگەرەکێشە ئەگەری سوتاندنیان حەوت جار زیاترە لەو ماڵانەی کە جگەرەکێشی تیانە. ئەمە ئیحسائیات وا دەڵێت. تجاری بازارە سوتێ اقتصادی خەڵک هەمووی تێگەچێ. جاری لە ئوتێلێکایە بە ئیهمالی یەکێکەوە خەڵکی تریش ماڵی کاولێ بێ بەهۆی ئیهمالی زەلامێکی ترەوە. ئەگەر چوونە ئوتێل هەوڵ بدەن زۆر لە قاتەکانی سەرەوە مەبن، چونکە ئەو پەیژەی کە حەریقەکەی دەتا قاتی هەشتە ڕوا. ئەگەر تۆ لە پانزە بووی لە بیست بووی کێ فریاد دەکەی؟ ئەڵێم حەوت و هەشتەکە لێوە لەگەڵ کابرای ئیتفاییە یەمە خوارەوە. زۆر لەو وڵاتانە شارەوانیەکانی بەڕاستی گیرۆدەی ئەم کێشەیە بوون پارەیەکی زۆر سەر بەکەن لە شێوەی کۆکردنەوەی بنەچگەرە. یانی وەکو شاشەیەکی تەلەڤیزیۆن لە دوورەوە وەڵێ زەحمەت نەبێ وەرە بۆ ئێرە لێرە بنەچگەرەکەت فڕێدا بۆی فڕێنە داتە سەر هەرزەکە. دەوری هەبوو ئەو نەوعە ڕیکلامانە دەوری هەبوو بۆ کەمکردنەوەی. ئیترە مەکینەیە بۆ ناو بیناکان چۆن کۆیەکاتەوە ئەوەیان بۆ دەرەوەیە و دیزینەکان زۆرن. شکڵەکەشی جوانەکە بۆیە کابرا هەجنڕوا بڕاتە ئێو بنەچگەرەکەی لێ یافڕێبا فڕی نەداتە سەر زەوی. سەماشای ئەم دیزینەکە چەند ئاسانە. شکڵێکی جوانی هەیە توانی بۆ ماڵانیش بیکەی، تەنها یەک سەتڵ ئاوی تایە لە ناو دەرگاکەی داخەی سەتڵەکە دیار نییە. کابرا لێوە بنەچگەرەکەی فڕێداتە یەکسەرە کوژێتەوە. ئەوانەی تریش هەمووی ئاوی تایە ئەو نەوعانەی تریش. تەوارەیەکی ترمان هەیە زیان گەیاندن بە ژیانی سروشتی. ئەو باڵندانە زۆر خشۆک و زۆر ئاژەڵی تر نازانێت بنەچگەرێتی ئەی خوا، چۆن لە هەندێک لەو خاشاکانە کە ڕەتێ باسمان کرد وتمان کیساڵ بوونی کیساڵ لەگەڵ بۆق دیاردەیەکی زۆر سروشتیە کە لە شوێنێکا کیساڵ و بۆق هەبوو. یعنی ژینگەی ئەو شوێنە زۆر ڕێکوپێ ماوەیەکی زۆر بوو کە کیسەڵ نەدەما ئەفەوتە. دوای تەماشاکەن ئەم کیسەڵانە بۆ چێ فەوتێن؟ میزەڵان لە سکیا هەیە. ئەم میزەڵانانی کە بە بۆنە جیاجیاکانەوە بە هەزارەها هەڵێن بە ئاسمانە، دوای ماوەی ئەمە هەتاو کاری تێکە ئەتەقید پێتە خوارەوە ئەم کیسەڵەیە قوتیای خوا کە خواردی لە مەعیدەیە هەزم نابێ وردە وردە لە برسان. بۆیە ژینگەیەکان ئیسا ئەو نەوعە ئەو شێوە ئاهەنگێڕانەیان لاپەسەند نییە. ئەمە لە کلیپێکە لە یوتیوب زۆر زۆر کاریگەرە بەڕاستی. ئەم سحفیە چوو بۆ جەزیرەیەک دوو هەزار میل لە زەریای هێمنە، دوو هەزار میل دوورە لە نزیکترین ئاوەدانیەوە. تەماشاکە وەکو گۆڕستان وایە چی کۆتری ئەو بەحرە هەیە یەن لەوا ئەمرن کە ناوسکیا نەکاتەوە هەمووی ئەبینرە ناوسکیا. ئەو مخەلەفاتانەیە کە بنەچگەرە یەکێکی سەرەکیە لەو خاشاکانی کە خواردوێتی جگە لە هەندێکی پیلیان خواردوە، پیلی قەڵەم هۆمانە بزانە چی لە ناوسکیایە بە سزمانە چوو نازانی ئەوەری خوا. تەوەری تەندروستی وتمانەوە ئیشی ئێمە نییە، بەڵام بزانین کە پایپ زەرەری زۆر زۆر زیاترە لە جگەرە و نێرگەلە بۆ ماوەی سەعاتێک ئەگەر یەکێ بیکێشێ وەکو دووکەڵی سەد تا دووسەد جگەرەی وەرگرتی بێت. عەجباتیم لێکە سەحە ڕێگە ئەدا ئەم نەوعە کافیانە هەبێت. لە تەبا دوو زاراوەی گرنگمان هەیە. یەکێک پێی وترێ ئەدیکتیڤ دراگ، واتە ئەو مادەی کە مرۆڤەکە پێی ئالوودە ئەبێت. زاراوەکەی تر پێی وترێ ستیمیولانت، واتە وروژێنەر. هەندێ مادە وروژێنەرە، هەندێ مادە ئەدیکتیڤە. بزانە نیکۆتین هەردووچان لە ڕوانگەی زانستەوە نیکۆتین کە پۆلێ نەکرێت
بعد اكتف حسابه وبا استيميولنتش حسابه. لا توتن كوشكا كري صفر ولا داشش تا بجوري نوعي توتنكي تا سيلا صاي تشيشكي وزنكي بارستايكي نيكوتينا و او نيكوتينا برزان بكار ديد وكو ميرو فكر يمن لمحاضراتي ترى وتو معنا اقر لمالا ميرو لتابو ميرشو لتابو ام حشرات مزعجت هبو ما تشوم ميرو قركر بيني تو بيكي بمالكا ودواي منال هل يمجي برو مشتي توتن ملين خولي توتن كرا لتري اوا بماي بيستو چوار ساعات دواي بيستو چوار ساعتك تخمورك اخيتنا فمتا وفمتي اوتو ورا بيدا بكاري بينا بو حديقه جبي بو ناو مالي جبي اما ميرو قركره بهوي او نيكوتينوي حشرات كان عباده اما هاتوين اي كيفين قبل لذتي لي ورغري ميرو قركره قارشي بيدا جغر كيشان با يكم بكوش حسابه كريب الرزان قربانيكاني زور زياتره لقربانيكاني ميخوارد نوو ايدزو روداوي سيارو مادة بيهوش كاركانو قتلو انتحارش همي كوكرو انجابا قدر لجيهانا همو هشت شركير يكيك دمريه بهوي دو كاليج كرو كدكاتة 5 مليون كس شروط او سيجاره غورانا زرري زور زياتره لجغري اعتيادي بلوتونيوم 210 ماده كي تشكاوره لناو توت نهايه اگر يك يك وماي صاله روجي دو باك جغري بكيشه وكو 200 اشعه سنجي قتبه وارد وكو 200 اشعه سنجي قتبه وارد بعد نيكوتين بالرزان تنها 60 ملي جرام لنيكوتين او 60 ملي جرام لسيتا 6 جغره هي حسب نوع جغره كي بابلين 6 ل 6 جغره 60 ملي جرام نيكوتين هي اگر او 60 ملي جرام بيكي تخفينو بويكي جغره نكيج بيكسري كوج دراوه لاسب اسبي كوشكوا استاب پیامه کمان چه برزان پیامه کمان ای وی برز چن اتوانن لم پیامه بلاو کنوا بمنو عقو رانکاری اتوانین دروس کی یکم بشک لمصرفی اداری خاشاک بخریت استوی او پومپانیاو او بازرگانانو او لاینانی که جگره هی انو معمله کن لگل جگره ده طبيعي ام مصرف اداريه كلي را باسي جغرافي هر وها اگر باسي خاشا كي تريش ماكر همان پيش نيت باسكي اما بنيش فريدانا شي كومباني بنيش تا كم مسؤوله اما فلاش تا توي پيبسي كومباني كم سادي كشتي كا كومباني كم مسؤوله بطلي او كومباني كا باش يك بدات با اداري خاشا كو اتم مصرفي كوكر نوي او زبلو و اداره كردني خالی دوام پشگیری کردنی حلمتی جنگ روشن بیری باجی شیاو دابن رید معقول نیه یعنی تو ضریبه که او تو دانه نی بو اوشت مزره برو سیری ولاتان که بزانه او باجو او تاکسی که دان ری بزانه چند گوره یه و شاری کردنوی خلق با زیانکانی توتن
یاسا بۆ کۆنتڕۆڵکردنی ئەم دیاردەیە، یاسا بۆ پارستنی مافی جگەرە نەکێش. ئەو گوناحی چییە؟ مناڵە گەورەیە کە جگەرە ناکێشێت. ئەبێ شارەوانەکان پلانێکیان هەبێ بۆ ئیدارەی ئەو بنە جگەرانە، نابێ ئێهمال بکەیت، تەپڵەک دائانی هوشیاری ئەکەیت، گرنگ ئەوەی ئەو دیاردەیە کەم بکەیتەوە. وەکو باسمان کرد لە ئوسترالیا کە ساڵی 2010 تەماشاکەن لە 1000 مەتر دوجا 32 بنە جگەرە هەیە، زۆریان لە سەیر بوو، هەڵمەتێکی نیشتیمانییان کرد بۆ کەمکردنەوە، چونکە ساڵی پێش ئەو 30 بووە، 30 بنە جگەرە بوو لە هەموو 1000 مەتر دوجایە. نەهێشتنی فرۆشتنی جگەرە لە سوپەرمارکێتەکانە، نەهێشتنی جگەرە کێشان لە ناو سەیارەی حکوومەتە. سەلە بەریتانی لە ناو سەیارەی خۆشدا مەمنوعە. کابرایەک جگەرەکەی دانەگیرسانوە، مناڵی خۆیەتی لە لای خۆیەوە دایناوە، سەیارەی خۆیەتی خەریکە داگیرسێنێ، داینەگیرسانوە بەدەمێوەتی. پۆلیسەکە گرتی 150 پاوەن، 150 پاوەنی لێسە کرد، نازانی مناڵ بەخێوکەی بیە بە ئێمە، بیە بە حکوومەت. چۆن ئەو دووکەڵی پیاکە؟ غەرامەکردنی سەرپێچکەران بە فەوری، و ئەگەر نەیدا تەحویلەکەی بۆ مەحکەمە، مەحکەمە حەوت ئەوەندەی لێسن. لە ساڵی 2007ەوە جگەرە کێشان وردە وردە شەقامەکانی کیۆتۆ مەنع بێ. شەوان شەقام جاڕێن، ئەڵێن ئەمە 6 مانگی تر لەوێی تر جگەرە کێشان مەمنوعە. دوای ئەوە شەقامێکی وردە وردە ئەیانەوێ هەموو محافظەکە وارێ. لە سنگاپورە هەموو شوێنەکان قەدەبێت، ساڵ بە ساڵ شوێنەکان زیاد ئەبێ. تاوای لاتوە یەکێ بڕوا بۆ ئەوێ جگەرە کێش بێ، ئەبێ بە فلیپ. ئەبێ 6 مانگ، ئەم پێشنیارە 6 مانگ دابنێ بۆ هەموو هەڵمەتێک. ئێرە ئەمە خاڵێکی زۆر گرنگە بە ڕێزان. بڕۆ بخوێنەرەوە، بزانە لەو وڵاتانی جیهانە چۆن جگەرە لە شوێنەکانە قەدەغەکران. یەت بۆ ماوەی 6 مانگ ڕیکلامەکە بۆ یەک شوێن، ها وڵاتی خۆشەویست ئاگادار بە 6 مانگی تر لە فلان بەروارە ئیتر لە ناو پاسەکانە جگەرە کێشان قەدەغێت. ئیتر لە پاسەکە دانراوە، دوای ماوەیەک ئەنووسێ 5 مانگە ماوە، دوای ماوە نووسێ 4 مانگە ماوە. خەڵکەکە زیهنی ئامادە ئەبێت، ئیتر لەو بەروارە دەست ناکا بە جگەرە کێش. کە ئەوە تەواو بوو قۆناغێکی تر مەسەلایکە بە مەطعەمەکان. لە دەرەوەی مەطعەمەکە قەطعەکەی بۆ داناوی، لە شوێنی تر دیعایی بۆکە، ڕیکلامی بۆکە، ئاگادار بە 6 مانگی تر لە فلان بەروارە جگەرە کێشان لە ڕێستۆرانتەکان قەدەغە دەکرێت. کە ئەچی نانەخۆی لەسەر مێزەکە قەطعەیەک دانراوە، نووسراوە لە فلان بەروارە، ناتوانی لێرە جگەرە کێشی. هەروەها ناو دائیرەکان، ناو بازاڕەکان هەمووی 6 مانگ 6 مانگی بێ. ئێمە لە کوردستانە هاتی وتمان لە هەمووی ئەمە ممنوعە لە فلان بەروارە، هیچمان بۆ نەکرا، هیچی تەنفیز نەبوو، هیچ وڵاتی ئەمەی نەکردووە. ئەبێ تۆ یەک شت هەڵبژێری بۆی زیهنی خەڵکەکە ئامادەکەی، وردە وردە بە 10 ساڵ 15 ساڵە پێچێ تا بتوانی ئەو دیاردەیە نەهێڵی. لەو پێشنیارەمان ئەو هەڵمەتانە کە دەکرێت پێویستی بە کەسانی پسپۆرە بە ڕێزان، پزیشکانی دەروونمان ئەوێ، دەروون ناسانمان ئەوێ، کۆمەڵ ناسمان ئەوێ، پسپۆڕانی ڕاگەیاندن، هونەرمەندان، پسپۆڕانی پەروەردە، کەسانی دیکە کە لەو بوارە ئیختیساسیان هەیە، ئەوانە ببنە ناو تیمی بڵین ڕاوێژکاری بۆ هەموو هەڵمەتێک. یاسایەک بۆ قەدەغەکردنی فڕێدان و جێهێشتنی هەر کەرەسێکی دووکەڵاوی، مەسەلا لە ئەمریکام ئەم هینە هەیە، یوز یۆر ئاشترێ، تۆ سەری ئەڕۆی قەطعەیەکی داناوە، تەپڵەکی جگەرەی ناو سەیارەکە و بەکاربێنە، چون می غابات و می پوشە. ئەلەویانە کامیراش دائەنرێ، دوای ئەوە ئەو کەسە غەرامێکی زۆر گەورەی لێ وەردەگیرێ. تەوەرە یاساییەکان بە ڕێزان ئەبێ
او هەڵمەتانە کە دەکرێت کەسانی یاسا ناسر لەگەڵاوێ پێناسەی ئەم تەوەرانە بکات ناوچە گشتیە کراوەکان ئەمە پێناسەی چیە چۆن پێناسەکری مە بە تەشریعێک دەرەچێ بزانی ئەمە پێناسەکەی چیە ناوچەی گشتی یا شوێنە گشتیەکان ئمەش لە ڕاگەیاندنی کوردیە لە شوێنە گشتیەکان وەرە پێناسەم بۆ کە شوێنی گشتی زەحمت نەبێت چیە ئەگمە ئەم دانیشتنی مە بە شوێنی گشتی حسابە یا خوارەوە یا دەرەوە یا سەر جادەکە ئەبێ پێناسەی هەبێت ناوچە گشتیە داخراوەکانمان هەیە ناو بینا حکوومەتیەکان نەخۆشخانەکان دەستگاکانی خوێندن مەڵبەندەکانی وەرزش شوێنی چاوەڕوانکردنی یاوە چاوەڕێکردنی پاسەکان ڕێستۆرانت و کافیەکان شوێنی کار ئەمە هەر یەکێک لەمانە بەڕێزان ئەکرێ بە ئامانجێک و ڕیکلامی بۆ ئەکرێ لە هەموو وەسائلی ڕاگەیاندنە دوای شەش مانگ ئەنجا قەدەغە ئەکرێ و دوای ئەوە توانی غەرامە وەرگری لە خەڵک وتمان لا ئێمە هەموو شوێنەکانمان بەیەکەوە قەدەغە کرد ئەم نەوعا بڵێن ڕەسمانە بەکار بێت بەشکو یەکێک لەمانە کار کاتە ئەو جگەرە کێشە و نێرگە لە کێشە بەشکو واز بێنێ بەشکو کەمی کاتەوە بڵێ کاکە تۆ چیەکەی لە ماڵێکەوە بیکە بەس من عەزیتی منەی لێرە خاستەن لە ناو دائیرە ئەوێ شۆڕشێکی سەقافی ئەلێرەوە دەست پێکا بەڕێزان هەڵمەتی وشیاری مەسەلەن ئەوە تا لە مەطعەمەکانە ئەڵێ لە تکالیەکەم جگەرە لەکێش لە تی شێرتەکانە تۆ عەزێتی پۆلیسی مرووری عەزێتی ئەو کەسی کە وەستاوە لەسەر جادە دەستگێڕێکە عەزێتی ئەو کەسانەی کە چاوەڕێی پاسەکەن با هەواکەش کرابێتەوە ئاوای پاسەکان بەکار بینین بۆ ئەم نەوعە ڕیکلامانە تکالی یەکەم بنەژگەرە فڕێمە دەسەر شەقامەکە ئێمەشە تۆ ئەمڵێ کوردستانە جوانەکەمان ناشرین مەکەن ئەنواع وشکال ئوسلوب هەیە بۆ ڕاکێشانی خەڵک بۆ بیرخستنەوەی خەڵک The earth is not your ashtray زەوی تەپڵەکە جگەری باوکن نییە هی دایکن نییە ئەم دنیا جوانە هی تۆ نییە ئاواهی ئەنواع وشکال ئوسلوب هەیە لە سەیارەکانمانە ئەتوانین ئەو نەوعە ڕیکلامانە بەکار بێنین بە تایبەت لە کاتی بۆنەکانە لە کاتی سەیرانە هەموومانە چین بۆ سەیران و سەیارە ئەبین با ئەو پۆستەرەی پێوەکەین تکال لیەکەم خاشاک فڕێمەدە تکال لیەکەم عەلاگەیەکە پێبەبی کە ناو عەلاگەیەکەوە ئاوە زبڵەکە بەجێ مێڵە پشکۆکە ئاگرەکە بەجێ مێڵە بنەجگەرە داگیرساوەکە یا کوژاوەکە فڕێمەدە لێوانە ئەم نەوعە ڕیکلامانە مەسەلا پێدەڵێ 1.7 بلیۆن پاوەن حکوومەتی بڵێن لە بەریتانیا بە کەرتی تایبەت و بە کەرتی حکوومی سەرڤەکرێ بۆ عیلاج و بۆ چارەسەری ئەو نەخۆشیانەی کە لینکێکیان هەیە لەگەڵ جگەرە کێشانە ئەشتوانین ئەمەش بینە ڕیکلامێک بڵێن جگەرەکان بە ناوی خۆیەوە بانگی مەکەن ئەمە تێزەوەنە ئەوە هەناسە و پیزەکە ئەوە شێرپەنجە دروستەکە ئەوە بەڵغەمە بۆ دروستەکە ئەوە وەرەمە بۆ دروستەکە ئەمە پارەکە و بەفیڕۆدا هەر لەسەر جگەرەکە لەسەر پاکەتەکە ئەو نووسینە بێت و ئاوە بڵاوی کەیتەوە بۆ خەڵکەکە بەش هۆشی بێتەوە سەر کورد جوانی کوردستان بپارێزە ئەمەش دروشمێکی زۆر جوانە کە یەکێک لە وەرە باچایە بخۆین بەیەکەوە بە تایبەت لە ناو بینا وەکو ئەوە وایە بە دەمانچە تەقەلیە بکە فەرمون چایە بکۆن با بە چای چی بکۆن تۆ جگەرەیەکیش لەملا چامانەی تێ لەولاوە زەهرمانەی تێ جا بەڕێزان ئەرکی کۆمەلگا و هەنگاوی پێویست یعنی ئەڵێین کاتی ئەوە هاتووە کۆمەلگا ئیتر بڵێ بەسێتی چرایەکی سوور دابنێ بە ڕووی ئەو کەسانی کە جگەرەیەکێشن و ڕێز لە جگەرە نەکێشەکان ناگرن وزور سپاس دارم.